ناوچە شاخاویەکانی هەرێمی کوردستان بە بەروبوومی سروشتی دەوڵەمەندە. باس لە کاریگەرییەکانی وەرز و کاریگەرییەکانی گۆڕانی کەشوهەوا کەین لەسەر بەروبوومە سروشتیەکان. کە باس لە بەروبوومە سروشتیەکان ئەکەین، دیارترینیان کە بە نموونە وەریبگرین، با باس لە بەڕوو بکەین، با باس لە قارچک بکەین، کوارگ، کە لە هەندێک لە وەرزەکاندا بوونی هەیە، ئایا وەرزەکان و گۆڕانی وەرزەکان و گۆڕانی کەشوهەوا تا چەند کاریگەری هەیە لەسەر ئەم بەروبوومە سروشتیانە؟ گفتوگۆی تەوەرەکەمان دەکەین لەگەڵ زۆر بەڕێز کاروان داود ئەندازیاری کشتوکاڵی. کاک کاروان فەرموو. بەخێر بێن کاکە بەڕێزت باش. بەخێر بێن سەر چاوم. زۆر سپاس. بەیانی باش کاک کاروان. بەخێر بێن فەرموو. کاک کاروان بەخێر بێن. زۆر سپاس مەمنون زۆر سپاس. کاک کاروان با بەوە دەست پێ بکەین بە گشتی کاریگەری وەرز لەسەر بەروبوومە سروشتیەکان چییە؟ بە گشتی پێشەکی زۆر زۆر سپاس بۆ ئەم بەرنامەیە. گۆڕانکاری کەش و هەوا زەنگێکی مەترسیدارە بۆ جیهان بە گشتی و بۆ ئێمە بە تایبەتی. هەموو گۆڕانکارییەک کاریگەری نەرێنی هەبێت لەسەر ئەو ڕووەکانی کە لە سروشتا هەیە. بۆ لەبەرئەوەی هەموو ڕووەکێک کاتژمێرێک لە ساردی پێویستە یان با بڵێم برودەی پێویستە. گۆڕانکاری لەو کاتژمێرانە ئەبێتە هۆی گۆڕانکاری لە سروشتی و فەسلەجەی ئەو ڕووەکەیە. بۆ نمونە ئێمە گۆیژمان هەیە، بەڕوومان هەیە. ئەو کاتژمێرانەی خۆی نەبێ نابێتە هۆی پاندانی بۆ ئەوی گوڵ بکات و بۆی ببێ بە بەڕوو بە بەرهەم. ئەمە بێتە هۆی زیاتر گەشە سەوز بوونی وەک لەوەی زیاتر کە بڵێن بەرەکەم بەروبوومان بات یان بڵێن میوەکەمان باتێ کە ئێمە سوودی وەکو مرۆڤایەتی سوودی لێ وەرەگرین. ئەم گۆڕانکارییانە بۆچی دروست ئەبێ؟ لە ئەنجامی ئەو چالاکیانەی مرۆڤ کە لە سارە لەو خڕینەوە لەو ئامێرانەی کە لە ماڵە بەکارئەهێنرین، لە کەمتەرخەمەنی لە دارستانەکان، گرنگیدان بە دارستانە، بڕینەوەی دارستانەکان. لەبەر ئەوەی بڵێت و نەڵێیت دارستان جیهانێکی تایبەتی خۆیانە. تازەترین توێژینەوەکان ئەوە دەرئەخەن کە هەموو دارەکان پەیوەندییەکی یان لەگەڵ یەکا هەیە لە بەشی ڕەگی کە لە خاکەکە هەیە. ئەم ئیعازانە بە یەک ئەدرێ بۆ ئەوەی مانەوەی خۆیان لە سروشتا چۆن بمێننەوانێ کە ئەمە تازەترین زانست و توێژینەوەیە کراوە لەسەر ڕووەکەکان کە چۆن ئێمە بتوانین بیپارێزین. ئەو دارستانانەی ئێمە کە بەڕووە. ئێمە ساڵانە لێی ئەسووتێ، لێی ئەبڕێتەوە بە شێوەیەکی بڕینەوەیەکی چۆن ئەڵێی ناسروشتیانە کە ئەبێتە هۆی بڕین نازانی چۆن ئەم بڕینەوەی ئەکرێ لە بۆ چ ئەنجامێک ئەکرێ نازانی ئایا ئەمە بەر ئەگرێ ئەبێتە هۆی بەربوون ئایا تا گەورەتر بێت تەمەنی باشتر ئەبێت ژینگەمان زیاتر بۆ ئەپارێزێ زیاتر ڕێژەیەکی زۆر لە کاربۆن وەر ئەگرێت ئەم کاربۆنە کە وەری ئەگرێ ئەکرێ بە قەدی ئەبێ بە تەڵاش ئەبێ بەو بەروبوومەی جارێکی تر بە شێوەیەکی گەڵا یان هەڵپاچینی بۆ کرێ یان داهێنانی بۆ کرێ بە تایبەت لەو وەرزێکا کە لەو وەرزەیا بەڵێ شۆکە لێی ئێمە بات. بەڵام بەداخەوە لە لای ئێمە بۆ بەرهەمەکان کەم بۆتە ئیستا بەڕوو بەرەو کەم بوونە بڕینەوەکەی بڕینەوەیەکی چۆن ئەڵێی نازانستیانەیە بڕینەوەیەکە کە ئەتوانین بڵێین زیاتر زەرەری پێ ئەیا وەک لەوەی قازاجی پێ ئەگەیەنی کەس لە بەڕوو تێناگا. کەس لە بەڕوو تێناگا، بەڕوو دار جیهانێکی تایبەتە پێویستە توێژینەوەی زیاتری لەسەر بکرێت بۆی بزانین ئەم دارە کە خوا وەکو سروشت دیاوێتی بە ئێمە چۆن بیپارێزین، بەڵام بەداخەوە هەتا ئێستا ئەو کارە نەکراوە. کاک کاروان ئەگەر قسەکەت لەبیر نەچێتەوە ئەوەی کە ئەڵێی کەس بەداخەوە لای خۆمان لەوانەیە زۆر یان زۆر کەس مامەڵەیەکی دروستی لەگەڵ بەڕووا نەکردبێت ئەو هەڵانەی کە وای کردووە کێشە بۆ زیادبوونی ئەم ڕووەکە لای خۆمان دروست بێت یان بیخاتە مەترسییەوە کامانەیە؟ یەکێک لەوانە سووتانی دارستانەکانە، بێ ئاگا بوون کەسێک کە ڕوا جگەرەیەک فڕێ ئەیە ئەم دارستان ئەبێتە هۆی سووتاندنی، ئەم سووتانەوە بەلانی کەمەوە دوو سێ ساڵی ئەوێ تاکوو ئەم دارە زینوو ئەبێتەوە، هەتا گەورەتر بێ درەنگتر هەڵەیاتەوانێ، بەڵام خۆشبەختانە دار بەڕوو سیفەتێکی هەیە بنج لێ ئەیا بە کوردیەکەی ئەوە نییە بڵێ نەبێ یانی خۆی سەوز ئەکاتەوە لەبەرئەوەی لە سروشتێکی سەختا دروست بووە ئەم سروشت سەخت بوونە بەڵام وا لێ ئەکا کە تۆ بەردەوام سوودێ باتێ تۆش ئەبێ خزمەتی بکەی خزمەت کردنەکەی چۆنە ئەڵێ دارم لێ ببڕە بەڵام بەو شێوەیە کە نەبێتە هۆی مردنم بەڵام ئایا ئێمە وەکو مرۆڤ وەک ئەتوانین لەو وەڵامی دارە بگونجێ بگەین یان بتوانین یارمەتی بین ئیتر بە حوکمی ئەو گۆڕانکاریانەی کە لە وڵاتە بەسەر هاتووە نەبوونی نەوت و دارە شوێنە دوورەکان و ئەم شوێنانە بۆتە هۆی کێشە بەڕاستەکەی لەگەڵ ئەوەشا هیچ بە ئاگابوونێک نییە لە زیادکردنی تۆوەکان. لە وڵاتان بەرنامە هەیە بەڕاستەکەی تەشجیع هەیە هاندان هەیە هەر کەسێک نەتوانی بۆ نمونە لە دائیرەکانی کە سەر بە وەزارەتی کشتوکاڵە ئەتوانی بە شێوەیەکی هاندان کۆمپانیایەک سەرمایەدارێک سپۆنسەری ئەو کارەکە شوانمان هەیە ئێمە ئەتوانین هەر یەکەو 2 کیلۆ 3 کیلۆ بەڕووی بن بڵێ کە کاتێ تۆ ئەچیتە دەرەوەی گوندەکەی خۆت و بە شاخەکانا ئەڕۆی کە ئەو شوێنە ئەو ژینگەیە کە بەڕووی لێ ڕوێ، تکایە ئەم بەڕووە بڵاو کەرەوە. چاڵێک هەڵکەنۆ تێی کە. بە خۆشحاڵیەوە لە درێژەی پڕۆژەی نمام چاندنەکان لە هەرێمی کوردستان دار بەڕووشی تیا بوو، بەڵام ئەگەر ئێستا ئەمەمان پێ بڵێی کاک کاروان، هەندێک لە توێژەران باسیان لە ئەوە کردووە کە بواری کشتوکاڵ. یەکەم بوارە کە لە ڕووی کاریگەری نەرێنی ڕاستەوخۆی گۆڕانکارییەکانی کەشوهەوا و زیاترین کاریگەری لەسەر دروست ئەبێ. بەدڵنیاییەوە. ئایا لای خۆشمان وا هەیە ئەم کاریگەری یان ئەم گۆڕانکاریانەی لە کەشوهەوای ڕوویداوە بەرۆکی کشتوکاڵمانی گرتبێت؟ بەدڵنیاییەوە. ئێمە بە حوکمی ئەوەی زیاتر پشت دەبەستین بە باران بۆ وەکو سەرچاوەی ئاو، گۆڕانکاری لەم ڕێژەی بارانبارین لە ساڵێکەوە بۆ ساڵێکی تر ئەبێتە هۆی گۆڕانکارییەکی گەورە لە فەسلەجە و پێکهاتەی ئەو ڕووەکە. بە هەموو شێوەک هەموو گۆڕانکاریەکیش لە ڕووەکە ئەبێتە هۆی گۆڕانکاری لە بەروبوومەکەیە. بۆ نموونە تۆ ئەو بارانەی کە ئەبارێ ئەگەر لەو ساڵە لەو ساتانە نەبێ کە ڕووەکەکە پێویستی پێیەتی هیچ سوودێکی لێ وەرناگیرێ ئەبێتە هۆی مردنی. بارانی زۆر بارانی کەم لە هەمان کاتا ئاگاداربوونە لەوەی کە گۆڕانکاریەک لە کەش و هەوا ڕووی یاوە. پێویستە ئێمە بە ئاگا بین. ڕووەکیش بە هەمان شێوە ئیستیجابەی بۆ ئەو زۆری و کەمیە بە شێوەی خۆی ئەکات کە ئەبێتە هۆی ئێمە وەکو مرۆڤ چۆن لێ تێگەن بەرهەممان نایەتێ گۆڕانکاریەکان ڕووکای ئێمە بڵێ من وەکو بەروبوومی کێڵگەی کە گەرم ئەکەین گەرم چاندن لە کاتی خۆیان نەڕوێت گەرمەکەمان ئینتاجی باش نابێت بە پێزی باش نابێت وەکو لە ڕووی خۆراکیەوە سوود ئەو سوودە و نایەتێ کە بۆ لەبەرەوەی ئەو بارانە نەباریوە لە کاتی گوڵکردنیە کە پێویستی پێیەتی ئەمە بگۆڕە بۆ دارێک. کە دارێکی گەورەیە و چەند ساڵ تەمەنێتی، ڕەگی لە قوڵاییە، ئەگەر ئەو بارانە بەو شێوەیە نەبارێ بگاتە ئەو قوڵاییە هیچ سوودێکی لێ وەرناگرێ، ئەبێتە هۆی وشک بوون، ئەبێتە هۆی تووشبوونی بە نەخۆشیەکان. هەموو گەرم بوونێک و هەموو بەرز بوونەوەی زیاتر نەخۆشیەکان زۆر ئەکا، باشە کاک کاروان کامیان کاریگەری زیاترێکە هۆکارە مرۆیەکان کاریگەری زیاترێکە لەسەر بەروبوومە سروشتیەکان یان هۆکارە سروشتیەکان؟ خۆی مرۆڤ هۆکاری سەرەکیە. هۆکاری سەرەکی مرۆڤە وەکو پێم وتی ئێمە سارە لێ خۆڕین لە ماڵە split بەکارێنین سەلاجە بەکارێنین ئەوانی کە وەکو ئامێر بەکاری ئێنین هەمووی دەرهاویشتەی هەیە. باشە ئەی چی سەبارەت بە دەستڕاگەیشتنمان بەو دارستانەکان بەو شوێنانەی کە بەروبوومی سروشتی تیایە؟ ئێمە بتوانین چۆن بیپارێزین هەموو ساڵێک ئەبێ بەرنامەی ڕێنمایی هەبێ ئەبێ هەموو ساڵێک تازەکردنەوە هەبێ. هەموو ساڵێک وەکو پێم وتی بەرنامەیەک ئەگەر لە کەمیشەوە دەست پێ بکەین ئەبێ لە ئێستەوە دەستی پێ بکەین چونکە ساڵ بە ساڵ بەڕوو گۆڕانکاریەکەن ئێمە ناتوانین لە شاخ و داخە بۆ نمونە pond ی بچوک دروست کەین ئاو گل بەینەوە بۆی سروشتی ئەو شوێنانەمان باشتر کەین ئەو ئاوە کە ئەبارێ بە ڕێژەیەکی زۆر ئەبارێت و یەتە خوارەوە ئەو خۆڵەی دای ئەماڵێ ئەم دارە گرتوێتی ڕەگەکەی دەرەکەوێ وشکە بێت دوای ئەوە وەکو پێم وتن بڕینەوەی نا زانستی کە لە دارستانەکانا ڕوو ئەیا، دارستانە نەپارێزراوەکان، دەست نەکردنەوە بە دروست کردنی ئەو دارستانەی کە سوودی لێ وەرەگری بۆ مرۆڤ و ببڕێت و جارێک تر بڕوێتەوانێ کە واز لە دارستانە سروشتیەکان بێنین بە ڕاستیەکەی چی بکەین ئەو دارانە بێنین کە بۆ نمونە بۆ پێویستی مرۆڤایەتی بۆ دروست کردنی ئەساسە بۆ دروست کردنی کاغەزە ئەم شتانەی کە مرۆڤ پێویستی پێیەتی ئێمە بە ڕاستیەکەی ئەوانەمان نیە. باشە کاک کاروان هەڵپاچینیش هەمان کاریگەری هەیە لەسەر دارەکان بە تایبەتی دار بەڕوو؟ بە دڵنیاییەوە. بە دڵنیاوی لە وەک پێم وتی هەموو هەڵباچینێک زانستی تایبەتی خۆی هەیە تۆ کام لقی ئەبڕی کەی پێویستە بیبڕی تۆ ڕێکردنەوەت هەیە یان هەڵپاچینت هەیە ئێستا بەداخەوە یانی لە شارەکانیشا زۆربەی ماڵەکان سەیرەکەی ئێستا ببڕە هەمووی هەڵی پاچیوە بەس قەدەکەی ماوەتەوە بەس قەدەکەی ماوەتەوە لقێکی نەماوەتەوە زانستێکی هەڵە بڵاو بۆتەوە بووە بە باو. تێگەی وەکو ئافاتی لێ هاتووە ئەویش یەکێکە من پێڵم گۆڕانکاری کەش و هەوا بەڵام لە زانستی مرۆڤایەتیە ئەوەیان بۆ لەبەرەوەی کە ئەمە بڵاو کردوتر یەکێکی تر نیە ڕاستی کاکەکە مەیبڕە تۆ پێویستە ڕێککردنەوەت هەبێ ئەگەر بۆ نمە بەردەمی ماڵەکەت گرتووە پێویستە بەرزێ لەبەرەوەی ئەم گەڵایە پێویستە ڕۆشنە پێکهاتنەکە canopy پێڵن ئەو چەترە سەوزەی کە دروستی کردووە خۆراک بۆ ئەم دارە دروستەکە ساڵ بە ساڵ گەورەترە بێ زیاتر کەواتە ڕێکردنەوە گرنگە بەڵام هەڵپاچین بەو شێوەی کە ئێستا بوونی هەیە لە هەندێک زۆر هەڵەیە. زۆر زۆر هەڵەیە بۆ لەبەر ئەوەی تۆ قەدێکت هێشتۆتەوە ڕەگێکت هێشتۆتەوە بەڵام سەرت لێ کردۆتەوە ئەی ئەم خۆراکە بۆ کوێ بەرێ ئەگەر سەری نەبێت لە تاوانە ئەم ڕوەکە سێ زەخت لە خۆیەکە بە شێوی تر دەرێتەوە بە لەقی تر دەریاتەوە لەم لاولا دەرێ جارێک تر ئەی بڕنەوانێ بەڵام ئەگەر تۆ بەشی سەرەوە بێڵیتەوە بەڵام لە خوارەوە ڕێکی کەیتەوە ئەو خۆراکە ئەچێ بۆ سەرەوە وەکو چەترێکی لێ کاتەوە جارێکی تر پیرترە بێ قەدەکەی ئەستورە بێ ئەو خۆراکەی کە پێویستی بێتی ئەیا بۆ گەڵە ئەویش کرداری ڕۆشنە پێکهاتن دروستەکە خۆراک و جارێکی تر ئەگەڕێنێتەوە بۆ قەد و ڕەگەکەی سوودێکی تری پێ گەێتەوە ژینگەکەت بۆ ئەپارێزێ بەڵام تۆ ئەم ئەبێ ئەم خۆراکە بۆ کوێ بەرێ ئەم ڕووەکە یانی بە کوردەکەی سەرلێشێوانێک لە دارەکەشا دروست ئەکەی. وایە سەرمان لە دنیا تێکداوە وا دیارە بەداخەوە دارەکانیش بێبەش نەبوون جا ئێستا با بێینە سەر ئەوەی کە ئەم بارانەی کە ئێستا هەیە لە خوا بەزیا بێ ئەبارێت ئەوەی کە هەتاکو ئێستا وەکو پلەکانی گەرمی، ساردی، ئەمانە تا چەند گونجاو بووە بۆ کشتوکاڵی لای خۆمان؟ ئایا وا بووە خوانەخواستە هیچ زیانێک ئەم گۆڕانکاریانە گەیاندبێتی یان نە تاکو ئێستا دۆخەکە باشە لە ڕووی کەشوهەواوە؟ با بڵێن بە کاژمێری سروشتی خۆی دواکەوتووە، با بڵێن دواکەوتووە، چونکە خۆت دەزانی باران بارین، بەڵێ لە مانگی نۆوە پاییزە، کە ئەڵێن پاییز بەلانی کەمەوە ئەبێت. تۆ بارانێ بارێ دوو باران بارێ بە هین بۆی دەست بکرێ بەو شێوەی کە ئێمە پێی ئەڵێین پەڵەی یاوە لە ڕووی کشتوکاڵیەوە بۆی بتوانێ ئەرز بکێڵرێ ئێستا ئێمە لە مانگی یانزەین تازە با بڵێین کێڵان دەست پێ کردووە کی لە هەنێ شوێنە دەست ئەکرێ بە چەند ئەمە بێتە هۆی دواکەوتن ئەم دواکەوتنە کە لێرەوە لەو سەریشەوە تووشی چۆنە بەڕووی پلەیەکی گەرمای بەرزە بێ هەموو پلەی گەرمای بەرزە پێویستی بە ئاوە ئەگەر باران لە کاتی خۆیان نەبارێ بۆ نمونە لە گەنما بۆ باسەکەم لە کاتی گوڵکردنە باران نەبارێت هیچ سوودێکی پێ ناگەیەنێت لەبەرئەوەی خۆی دروست ئەکات و بەڵام دەنکێکی لاواز دروست ئەکا بەڵام گەر ئاوی خۆی هەبێت تایبەتمەندی خۆی هەبێت لۆ کاتی خۆیا باران بارێت بە شێوەیەکی یەکسان سوودی باشتر لێ ئەبینێ شەرت نیە هەموو ڕۆژێکیش باران بارێ بۆی چونکە ئێستا لەم قۆناغەیا گەنم پێویستی پێ نیە ئەچێتە دوای ئەمە ئەچێتە دۆخێکی ئەگەر سەوز بووبێ ئەچێتە دۆخێکی متبوونەوە بەڵام لە کەیا پێویستی پێیەتی لە دوای بیستی سێ و بەرەو دواوە. بارانێکی پچڕ پچڕ بەڵام لە کاتی خۆیا بێ ئێستا پار لە خوا بەزیا بێ بارانێکی زۆر زۆر گونجاو باری بارانێکی زۆر مناسب بۆ ئەو ڕووەکانە باری کە کاتەکەی گونجاو بوو. کاتەکەی زۆر زۆر گونجاو بوو لە خوا بەزیا بێ بەرهەمێکی باشی هەبوو بەڵام ئەم ساڵە هەموو شتێ دووبارە نابێتەوە ئێمە وەکو مرۆڤ وەکو کەسانی زانستخواز چۆن بتوانین بەرەوڕووی بینەوە ئەو هۆکارانە چیە کە بتوانین یەکێک لەوانە لە ڕووی خاکەوە جارێ پێویستە ئێمە گرنگی بە خاک بەین خاک چی پێویستە؟ لە ڕووی مادەی ئۆرگانیەوە لە پێکهاتەوەی لەو سەمادەی کە ساڵانە ئێمە پێوەی ئەکەین تا چ ڕادەیە بتوانین وچە نەزەری فەلاحەکان بگۆڕین کە ئیتر خۆیان دەست کەن بە دروستکردنی ئەو سەمادە سروشتیانەی کە بۆ خاک ئەگەڕێتەوە تێیان بگەینین لە خوا بەزیاد ئێستا وەکو سەنتەری توێژینەوەی کشتوکاڵی ساڵانە بەرنامەمان هەیە بۆ جوتیاران و بۆ ئەو قوتابیانەی کە تازە تەخەروج ئەکەن کە چۆن بتوان گرنگی بەن لە ڕووی پێکهاتەی خاکەوە، ئێمە پێویستە تێگەیشتنێکی تایبەتمان هەبێت لە خاک، خاک چییە؟ ئینجا دوای ئەوە دەست کەینە سەر سەروو خاک و کە ڕووەکە، کە دارە، کە ئەو شتانەی کە مرۆ لەسەر. ئەمە جیهانێکی تایبەتە لەبەر ئەوەی کۆمەڵێ مایکرۆئۆرگانیزم، کۆمەڵێ زیندەوەر لە خاکا ئەژی، پێویستە ئێمە گرنگی پێ بەین. لە لای ئێمە خەریکە ئەوانیش لە ناو ئەچن. بۆ نمونە جێکی بە کرمی سوور. لە لای ئێمە زۆر کەس ئەیکوژێ و فڕێ ئەڵێ زەرد، نەخێر کرمی سوور باشترین سەرچاوەی بەرهەمهێنانە. بۆ لەبەرەوەی خاکەکە بۆ تێکەڵەکە ئەو بەکتریا و فطریاتی کە لە ئینەکە ئەیخوا جارێکی تر ئەیکاتەوە بە پەینێکی زۆر زۆر بەسیت کە پێڵێن ڤێرمی کۆمپۆست و تێکەڵە بێتەوە بە خاک دوای ئەوە ئەم خاکەت فشەڵ ئەبێ تەهویەی باش ئەبێ هەناسەدانی خاکەکەت باش ئەبێ ڕێژەیەکی زۆر باش ئاوە چێتە ئەو شوێنانەی کە پێویستە کە بەشی ڕەگی ڕووەکەکەیە ئیتر پێی ئاوەکە تووشی لافاو نابێت و بڕوات. ئەمە لە تێگەیشتنی خاک کە ئەمە بەشێکی کەمیەتی پێویستی بە درێژەدانە بە detail ێک وایە کە بتوانین لێی تێبگەین. هیوادارم یانی جوتیارانیش بتوانن گوێ لەو زانیاریانە بگرن کە ئێمە پێیانین ئنجا دوای ئەوە دەست بکەن بە ئەوە لەبەرئەوەی هەر کەس و لە خۆیەوە شەرت نیە هەر جوتیار بێ خۆمان لە ماڵەوە ئێمە split بەکارئەهێنین غازی فلۆر بڵاوئەکاتەوە سەلاجەم جەمیل غاز بڵ چی بکەین وەکو وین بەڵام ئێمە جوتیار نین فینجانێک لەویا دائەنێن دانەیەک تر لەویا دەن دانەیەک ئەچینە دەرەوە باخەکەمان چەند داری تیایە ئێمە چەند کەسین لە ماڵەوە ئەگەر هەر یەکەمان دارێک بڕوێنین یانی بەلانی کەم و ئۆکسجنمان بۆ خۆمان دروست کردوە وەرە دەرەوە ماڵەکەت سارە بەکارەهێنی ئەی لە دەرەوە چی دڕواندوە تۆ سارە غازەکەیتە دەرەوە CO2 ە ئەی چۆن ئەو CO2 ە وەرە ئەگری تۆ ئەی تۆ بە ڕوەکە ئەیکاتەوە بە خۆراک و ئەیکاتەوە بە ئۆکسجین بۆ من و تۆ. کەواتە ئەو ڕوەکی ناو گوڵدانانە لە ماڵەوە زۆر زۆر گرنگە. بۆ ئەو گازە زیان بەخشانە باشە. بەڵێ پێویستە هەموو کەسێک گرنگیەکی تایبەتی پێ بە بەڕاستیەکەی لەگەڵ خزمەت کردنیا جارێک سەرکەوتوو نابێ بەڵام هەر سەرکەوتوو ئەبێ لەبەر ئەوەی تۆ ئەم ڕوەکەش پێویستی بە گونجاندنە پێویستە بیگونجێنین پێویستە ئەو ڕوەکانە بێنین کە تایبەتە بە خۆماڵی خۆمان تێگەی بۆ نمونە ئیستا ڕوەکی جوانی هێنا لە ئیتاڵیا بەڵام ئاووهەوای ئیتاڵیا دوورە لە ئێمەوە ئەڵمانیا دوورە لە ئێمە ئەمریکا دوورە لە ئێمەوە ئەو ڕوەکانەی لەلای خۆمان هەیە زیاتر با گرنگی پێ بەین ئەوانە زیاتر لەبەرئەوەی گونجاوترن. لەگەڵ کەش و هەوای ئێمە گونجاوترن. ئەمانە یەکێکە لەو ڕێکارانەی کە توانی بەرەنگاری بێتەوە کە ئەمە با بڵێن سەردێڕی بابەتەکانە و درێژەی زۆری ئەوێ، کاتێکی زۆری ئەوێ، دانیشتنی زۆری ئەوێ، پانێڵی زۆری ئەوێ، بەڵام لەگەڵیا کارکردنیش، هەر قسەکردن نەبێت، کارکردن زۆر زۆر زەروورە. بەڵێ کاک کاروان بینە سەر بەروبوومی قارچک کوارگ. باشە ئێستا وەرزێکی گونجاوە، کاتێکی گونجاوە یان با بڵێین ئەم بارانە سوودی هەیە بۆ زیادبوونی ئەو بەروبوومە؟ قارچک ڕووەک نییە با بڵێین جۆر کەریدار ڕۆشنە پێکهاتن دروست ناکات لەبەرئەوەی مادەی کلۆرۆفیلی تیا نییە کە دروستی کە پێویستی بە کۆمەڵێ خۆراکە کە لە خاکە دروستە ئەو خۆراکەش بریتیە لە مادەی ئۆرگانی گەڵای ڕزیوە کۆمەڵێ زیندەوەرە کە لە خاکەکایە و پەیوەندیەک دروستەکە ئەم بارانەی کە ئەبارێ یەکسەر سوودی لێ وەرئەگرێت دروستە بێ بەتایبەتی لە ناوچەکانی پێنجوێن و ئەو مەنتیقانە لەبەرئەوەی ئەوێ دارستانی زۆرترە گەڵاکی زۆرتری لێ ئەوەرێ شارباژێڕ بە هەمان شێوە. دروست ئەبێت لەگەڵ ئەوەشا پێویست. شارباژێڕ لە زۆر شوێنا دەرچووە بۆ لەبەر ئەوەی ئەم قارچکە چۆن ئەڵێی خێرایەتی پێویستی بەو هینە هەیە هینێکی پێڵێن مایسلیۆمێکی پێڵێن وەکو بڵێن تاڵە دەزووی باریکی سپی وایە تۆزە بە چاو نابینرێت دروست ئەبێ ئەوە ئەچێتە سەر ئەو گەڵا ڕزیوانە ئەو خۆراکەی لێ وەرەگرێت و یەکسەر ئەبێ بە قارچک. بۆ لەبەرئەوەی کە ئەو بارانە ئەبارێ تۆ ڕێژەی شێ داوەتێ تامێکی خۆشی هەیە کاک ئارام. سیفەتێکی پێویستی بە بە شێ لەگەڵ گەرمایە هەیە ئێستە گەرمە لەوانەیە ئێمە بڵێین ساردە بەڵام بۆ خاک گەرمە جارێ بەڵام کە ئەو ڕتوبەی ئەیتێ هەردووکی بۆ دابین کردووە قارچکەکە بۆ دەرەپەر بەڵام تر فەترەیەکی تر کە باران زۆرە بێ ساردە بێ قارچک نامێنێ. تاکو وەرزی؟ وەرزێکی تری با بڵێین کە بڵێن پایز بەرەو زستان ئەڕۆین ئنجا دروست ئەبێتەوانێ بۆ لەبەر ئەوەی ئەو ناوچانەی کە وەکو پێم وتی مادەی ئۆرگانی زۆر زۆر تیایە کە تۆ بارانەکەشت باری شێکەت دایە قارچکەکەش پێویستی بە شێ بۆ ئەوەی زینوو بێتەوە پێویستی بە ڕۆشنایی نییە ڕووناکی پێویستی بە ڕووناکی نییە بەڵام پێویستی بەوەیە کە کاک کاروان پۆلێن کراوە کام قارچکە دروستە بۆ خواردن لە ڕووە زانستیەکەیەوە یان هەر قارچێک بێ موشکیلە نیە گرنگ نیە. هەتا ئێستا بەداخەوە لێرە نەکراوە بەڵام وەکو زانیاری کەسی ئەو کەسانەی لەو ناوچانە ئەژی ئەڵێ ئەمە باشە و ئەمە باش نییە، بەڵام ئەویش کارێکی قورس نییە ئەتوانی بدۆزرێتەوە، بۆیە هەر دڵنیا نەبووی شیرێنی کەیتە ناو شیرەکە، شیرەکە بڕسقاوە زەهراویە، نەش بڕسقاوە زەهراوی نییە توانی بەکاری بێنی، بەڵام باشتر وایە لە هەموو هەنگاوێکە پرس بە کەسی شارەزا بکەی، شەرت نییە ئەو کەسە شارەزا ئەندازیاری کشتوکاڵی بێ ماستەر یان دکتۆرای هەبێ، کەسێکە جوتیارە بەڵام خۆی خواردوویەتی ئایا بزانی ئەمە ئەوەیە، بەڵام. بە هیوای ئەوەی ئیتر بتوان ئەو سنفانەش کۆ بکرێتەوە جارێکی تر زیاد بکرێتەوانێ تێگەی ئەویش جۆرێکە لە جۆرەکانی بەرهەم کە توانی بکرێ ئەم قارچکە لێرە وەرەگری وردی کە و لە شوێنێکی تر بڵاوی کەرەوە لەو شوێنانەی کە دارستانی تیا ساڵێک تر بۆ تۆ زینوو ئەبێتەوە زیا ئەکات بەو زیا جۆرە ئەکاتەوە بەڵێ. باشە شێوازی لێکردنەوەکەی شێوازی کۆکردنەوەی ئەو قارچکە زیان بە خاکەکە ئەگەیەنێ بۆی ساڵێکی کە لەو شوێنەیە نەخێر لەبەر ئەوەی وەکو پێم وتی قارچک هینە مایسلیۆمی هەیە بە مایسلیۆمی هەیە کە تۆ ئەوە مایسلیۆمەنە دروست بوو ئەم لێ ئەکەیت و ئەو لە خاکەکە ئەمێنێتەوە ئەوانە تۆ هەڵناکەنی تۆ بەس بڵێ مل و چەترەکەی هەیە بەوا بڵێ تۆ ئەمە لێ ئەکەیت و ئەمە لە ژێرە ئەمێنێتەوە. بۆ ساڵی داهاتوو کۆمەڵێکی تر دروست دەبێت ئینجا جاری وایە تۆ ئەوەی کە بەدوای ئەگەر لە فەترەیەکی تر باران باتێ کەس ناچێ بۆ شاخ و داخ بارانەکە کە لێی ئەیە قارچکەکە خۆی ناسکە تێگەی ئەوەرێت کە وەریەوە خاک جارێکی تر ئەبێتەوە هۆی زۆربوونی ئەبێتە هۆی دروستبوونی ئەو کەڕووە لە خاکا و بڵاو بێتەوە جارێکی تر سروشتی ئەو جۆرە ڕووەکانە وایە بە پەلەیان نەخوا دروست کەن و جارێکی تر بگەڕێنەوە بۆ خاک بەڵام مرۆڤ یەت ئەیبات بەڵام هەر لێی بەجێ ئەمێنێت دڵنیابە لە کۆمەڵە شوێنی هەیە سەختە دەستی ناگاتێ مرۆڤ، باران ئەیبات، ڕووەک بڵێن باڵندە ئەیبا، سمۆرە ئەیبا ئەیخوات، تۆ نازانێ دوای ئەو بۆ کوێ ئەبا سمۆرە یان قەلەباچکە یان قەڵەڕەشە ئەیبا لە شوێنێکی تر دەنووکێکی لێ ئەوەی کە خۆی پێویستی پێیەتی ئەیخوا ئەوی تر ئەمێنێتەوە لە خاکەکەیا کە ئەمانەش گەورەترین هۆکاری ژینگەیین بۆ ئێمە. زۆر باشە جا ئێستا باوەڕێک هەیە لە نێو خەڵکا کاک کاروان بۆ نمونە ئەڵێن گۆیژ با بارانێک لێی با ئینجا بخورێت لەوانەیە گرفتی تەندروستی دروست نەکات یان بەڕوو بیستومە هەر تەنانەت دەڵێن با بارانێک ببارێ ئینجا لێ بکرێتەوە لەم کاتانەدا بەڕاستی باران بارین پەیوەندی هەیە بە ئەو میوەوە یا بەو بەرهەمەوە؟ پێویستی پێویتی بۆ لەوانەیە بڵێ لە ڕووی پاکژیەکە کە پاکیەکاتەوە هەتا ئەو بڵێن گۆیش خۆی ڕوەکێکی تاکە دایمەن ئەگەر بە شاخدا ڕێت تاکە هەر خۆی بە تەنیا ئەمێنێتەوە یانی لەبەرەوەی وەکو دار بەڕوو نییە بە حوکمی ئەوەی زۆر ناڕەحەت سەوز ئەبێ زۆر سەختە شوێنەکانی کە پێویستی پێیەتی کە ئەوەش لە ڕێی ئەو ئاژەڵانەوە کە ئەیخۆن و ناوکەکەی بڵاو ئەکەن بڵاو بۆتەوانێ ئەو بارانەی کە ئەبارێ لەو قۆناغەیە پێویستی پێیەتی لەبەرەوەی ڕێژەیەکی ئاو زۆر ڕائەکێشێت ئاوێکی زۆری تێ ئەبێت. بەڵێ. کۆ ئەکاتەوە لێیە بۆ لەبەرئەوەی ئەم ڕووەکە کە لەو شوێنە سەختەیە ئاوێکی وای دەست نەکەوتوە بەڵام کە ئیسە باران ئەبارێ ئەو ئاوەی پێویستیەتی خۆی هەڵیەمژێت و جارێک تر ئەچێتەوە وەکو پێم وتە بەرهەمەکەی کە بڵێن گۆیژەکەیە یان بەڕووەکەیە ڕێژەکی زۆر ئاوی تیا کۆ بێتەوە خۆشتر ئەبێ ئەگین وەکو گۆڕانکاری وەکو تاموین بۆ هەر ئەوەی هەر پەیوەندی بەو ئاوەیە کە ئەچێتە بەرهەمەکەوە با بڵێم. باشە شێوازە زانستیەکەی زیادبوونی بەڕوو چۆنە کاک کاروان؟ لە سروشتا خۆی چۆن زۆر ئەبێت؟ ئێستا نمونەیەک یەکێک لە دارستانەکانی بەڕیتانیا سمۆرە سەبەبێکێتی کە دروست بووە کەستەنا زۆر لەوێ هەیە ئەوەی کە بڵێن بەڕووە لێرە پێڵێن کەستەنا لەوێ زۆر هەیە بۆ لە برێ سمۆرە چێ ئیشارێتەوە بۆ زستانی ئیخوا بەڵام زاکیری زەعیفە ناتوانێت کە بەفر باری بیدۆزێتەوە شوێنەکەی سەوزە بێتەوە یان قەلەباچەکە هەیە ئەیچێتە دارەوە دوای ئەوە کەوێتە خوارەوە بەڵاوە ئەکات و یان لە خاکە ئیشارێتەوە دروست ئەبێ. لە لای ئێمە ئەبێ بەشی دارستان بەڕاستەکە ئێمە کاری ئەوانە کە ساڵانە هەستن بە چاندنی 2000 بۆ 3000 لەو دارە بیبەنەوە بۆ ئەو شوێنەی کە خۆی لێیەتی وردە وردە هەتا زیای بکا لەوێ زەمانی ئەوەت کرد زیای کرد ئنجا ئەتوانی تۆزێک بگوێزیتەوە بۆ ئەو شوێنانەی کە جیهانی ئەو نییە. چونکە تۆ قورسە لە شوێنێکەوە کە جیهانی ئەو بێ بیبەی بۆ شوێنێکی تر کە جیهانی ئەو نییە. بۆ لەبەر ئەوەی ئەو فەزلە جۆ و ئەو ڕێژەی گەرمی و پلەی گەرمی و ڕووناکییە لەوێ دەست ناکەوێ وەک لەوێ هەیە. ئیسە بەڕوو ئەبەیتە گەرمیان لە شوێنە گەرمەکانا نا بۆ لەبەرئەوەی ئاوی نییە. بەڵام لە شاخەکانا ساردە پێویستی بۆ ساردە لەوێ ئەژی. پێویستی بە کۆمەڵێک عەناسرە کە لەوێ دەست ئەکەوێت لەوانەیە لە گڵەسوورەکە دەستی نەکەوێت. بۆ لەبەرئەوەی بەڕوو تەبیعەتێکی بەردەشکێنێ ئەیتەقێنێ بەدوای خۆراکا ئەتوانین بڵێین بەهێزترین دارە؟ زۆر بەهێزە لەخوا بەزیابێ بۆ کورد ئەو دارە باشترین شتە وەکو خوا نیعمەتێکە کە بۆی ناردووین. زۆر باشە. جۆرەکانی زۆرە کاک کاروان؟ بەدڵنیایەوە بەڵام هەتا ئیستا وەکو تەسنیف یان classification ێک بەڕاستیەکەی من خۆم نەمبینیوە دار دوو نەوع هەیە بەڵێ بەڕوو هەیە بەڕووی مازوارە هەیە دانێکی تر هەیە بەڵام ئایا بە هەمووی بە عام لە چ چونکە خۆتەزانی ئەبێ بگەڕێ بە هەموو کوردستانە کوردستان و مەنتیقەی سلێمانی هەولێر دهۆک و ئەمانە هەمووی ئەبێ بگەڕێ بزانی چەند نەوع هەیە بەڵام بەداخەوە هەتا ئیستا ئەو گەشتە زانستیە تەسنیف کراوە نەبوو. باشە جا ئێستا ئێمە بەڕوومان هەیە گۆیژمان هەیە ئەمانە هەر بە شێوەی سروشتی خۆیان گەشاکەن لە سروشتا بەرهەمی تر ڕوەکی تر هەیە هەر بەم شێوەیە بکرێت سوودی لێ ببینرێت لەمەو بەدوا ئەگەر نەمامیان چەند ئەمانە زیاتر گرنگیان پێ بەن بۆی کە هەر لە سروشتیشا بڵاو بێتەوە هەم لایەنە ژینگەیەکەی سوودی هەبێ هەم وەکو بەروبوومە کشتوکاڵیەکەشی. ئێمە وڵاتی ئێمە بەڕاستەکەی هەتا نەچیتە دەرەوە ئەبێ ئەوانەی لە دەرەوە بە ئێمە بڵێن وڵاتی ئێمە چەند بە بەرەکەتە چەند بە بە پیتە چەنە سەرچاوی ڕووەکە لانکەی باڵندە و ڕووەک و خۆراکی جیهانە. من ماستەرەکەم لە وڵاتی ئوسترالیا هێنا بەڕاستەکەی ئەو supervisor ەم سەری من سوڕما کە ئایا ئەو تۆی کە تۆ توێژینەوەی لەسەرەکەی چۆن نیە لە ئێمە لە وڵاتەکانی ئێوە کۆمان کردۆتەوانێ من وەڵا بەداخەوە ئیتر ئەبێ لێرە بۆسین بڵێم بۆ هۆکارەکە ناتوانم زۆر درێژەی بەیتێ. نەمانتوانیوە بگەڕێین و بۆیە هاتووین، یانی ئێمە بێ لە دوورەوە جارێک تر بێین لە وڵاتەکەی خۆمان تێبگەین نەک لە نزیکەوە کە خۆمانی لێین. بۆ؟ لەبەرئەوەی ئەوان پاڵپشتیان هەیە، support یان هەیە، بە دوای زانست ئەگە بە دوای شتە ئەگەڕێن بۆ وڵاتەکانی خۆیان کە لە وڵاتی ئێمە هەیە، بەڵام بەداخەوە لە لای ئێمە پاڵپشت نییە، هۆکاری زانست نییە کە پاڵمان پێوە مەسەلە بچین ئەوە بکەن، یارمەتییەک نییە لە لایەن حکومەت و لایەنی پەیوەندیدارەوە کە ئەم کارانە بەردەوام ئیشیان لەسەر بکەین. هەیە، ترشمان هەیە. بۆ نمونە مۆردمان هەیە کە لە مەنتیقەی ئاغجەلەر هەیە بەرهەمێکی ڕەشی ئەگەر لە بازاڕا بینیبێتتان ئەیفرۆشن کۆمەڵێ ئافرەت هەیە لەگە گەڵامی وشتووە ئەیفرۆشن ئەویش جۆرێکە لە میوەی با بڵێن خۆرسکی کە وڵاتانە تەفرەیان پێ تەربیە و تەحسینیان تیا کردووە چاکردنیان تیا کردووە کردویان بە کۆمەڵی ڕووەکی میوەی دەوەنی کە سوودی لێ وەرگرێ هەم جوانیشە و هەم بەرەکەشی ئەخورێ. ناوی چییە؟ مۆردی پێ ئەڵێن. مۆرد. مۆرد لە مەنتیقەی ئاغجەلەر زۆرە. ترشمان هەیە کە ڕووەکێکی زۆر زۆر جوانە خۆشتمان ئەزانی ترش و ترشە سوماق چەند بەسوودە بۆ تەندروستی، چەند بەسوودە بۆ سروشت، چەند بەسوودە بۆ بۆ باڵندەکانیش. ئەمە ئەو. دوای ئەوە چەقالەمان هەیە کە پێی ئەڵێن چەقالە، شتێکی ڕەقە کە لە لای چەرەسات فرۆشەکان زیاتر هەیە. لەگەڵ کۆمەڵێ شتی تر کە هەتا ئێستە بڵێن سنجوو هەیە لە مەنتیقەی هەورامان بەم تازەکیە خۆم بینیومە لە ڕێی هاوڕێکی خەڵکی ئەو مەنتیقەیە ئەڵێ هەیە بەرگەی بێ ئاوی زۆر ئەگرێت و شوێنێکی وشکیشە ئەڕوێ پێویستە گرنگی پێ بەین. بۆ ئازاری گەدەش زۆر باشە. ئەوانە زۆر بکەین ئێگەی بەڵام زەلامێک بێ خۆی ئەڵێ من بۆ ئێمە وەکو چەرەساتی زستان کۆی ئەکەینەوە لە کوێ هێناتی بە سوتفە لەسەر قەبرانێک بینیویەتی ئە باشە بە ئێمە وەکو وەزارەتی کشتوکاڵ بچین ئەو دارانە بێنین و زیای کەین دوای ئەوە جارێک تر بیبەین وڵاتەکەی خۆی بڵاوی کەینەوە ئەمانە زۆر زۆر سوودی هەیە بۆ لەبەرئەوەی ئەگەر ئەو میوانەی کە هەیە نەمێنێ لەگەڵ ئەم گۆڕانکاری کەشوهەوا کە ساڵ بە ساڵ لای ئێمە خراپتر ئەبێت، بەڵام ئەمان مقاومەیان پیشاناوە، بەرگرییان پیشاناوە بۆ ئەوانە، ئەمانەمان بۆ ئەمێنێتەوە. ئێمە بەم شێوانە ئەتوانین بەرەنگاری ئەم کەشوهەوایە بینەوە. لە خاکەوە دەست پێ کە بۆ ڕوەک ئنجا مرۆڤ، بەڵام لە هەموو پشتی هەمووی بێ مرۆڤەکان زیاتر دڵسۆز بن بۆ سروشت، ئنجا تۆ ئەتوانی گۆڕانکاری بەسەر. باشە کاک کاروان باسی گۆڕانی کەشوهەوامان کرد، گۆڕانی کەشوهەوا تا چەند کاریگەری هەیە لەسەر با بڵێین شۆکە ئەیا لە دار بەڕوو، چەند ساڵێک جارێک شۆکە ئەیا لە دار بەڕوو، ئایا ئەمە گۆڕانی کەشوهەوایە کاریگەری هەیە لەسەر ئەو دار بەڕووە یان بارینی گەزۆ؟ ئەمەش هەر پەیوەندی بەو گۆڕانەوە هەیە؟ هەموو شتێک ئەم گۆڕانکاریە پێتەڵێم سروشتی ئەو زیندەورە ڕووە ئەگۆڕێ کە تۆ ئەو شۆکەیە دروست ئەکا چونکە بە بەڵێن مێروویەکی بچووکە ئەم شیلەیە بڵاو ئەکاتەوە دوای ئەوە بارێتە سەر گەڵاک بەڵام مرۆڤ نابێ هەر بڵێ شیرینیە و بەسەر ئەم گەڵایە وەریوە. دروست ئەبێ مێرووێکی تایبەتە لە زانستی مێرووخوازان ئەو کەسانەی تایبەتمەند بن ئەتوان detail ی ئەو شتە بەڕاستی باس کەن بۆ دروست ئەبێ کە تۆ ئەو زیندەوەرە پلەی گەرمی گۆڕی دڵنیا بە ئەو شیرینیە دروست ناکات بۆی لەبەر تووشی نەخۆشی ئەبێت ئەو زیندەوەش زیندەوەری تر دروست ئەبێ ئەبێ بە parasite لەسەری ئەبێ بە مشەخۆر لەسەر ئەو ڕوو لەسەر ئەو زیندەوەرە بچووکەی کە ئەو شیرینیە دروست ئەکا بەڵام ئەگەر تۆ شوێنەکەی خۆی بمێنێتەوە بۆ شێوەی کە پلەی گەرمی ئەو پلە ساردی ئەو شێوەی خۆی دەستکاری نەکرێت و مەسەن گۆڕانکاری کەش وهەوا بەسەریا ڕوو نەیەت دڵنیابە ئەویش ئینتاجی زۆرتر ئەبێ بەرهەمت زیاتر ئەیاتێ بەڵام هەموو پلەیەکی گەرمی کە ئەگۆڕێ دڵنیابە ئەویش. پێکهاتەی خۆی کاک کاروان بۆ گەزۆش بە هەمان شێوەیە؟ بۆ هەموو شتێک بۆ هەموو شتێک بۆ هەموو شت ئیستا ئێمە مرۆڤ کە بەڵێن زیرەکترین با بڵێن کەسین لە سەروو سلسلەی زیندەوەرەکانەوانێ چەند هەست بە گەرما و سەرما ئەکەین؟ چەند ناخۆشە ئەڵێن هاوینێکی گەرمە موبەڕیدە و سپلی داگرتێنە زستان قەمسەڵ و زۆپا بەکار بێنە بۆی گەرمت بێتەوە ئەی ئەم ڕووەکە لە سروشتە تۆ وەرە ژینگەکەی تێک بە چی بکا چۆن بتوانێ خۆی بمێنێتەوە پێڵێن مانەوە بۆ باشترین بەڵام ئەم مانەوە بۆ باشترینە بۆ خۆی بمێنێتەوە بەڵام بۆ من و تۆ نامێنێتەوە مرۆڤە لەبەرەوەی بەرهەمەکەی کەمە بێت. باشە وەکو دوا پرسیاری من لە بەڕێزت کاک کاروان بۆ نموونە وترا لە وڵاتێک وەکو بەریتانیا کەشوهەوا بە شێوەیەک گۆڕیاوە کە ئێستا ئەتوانن هەنار لەو وڵاتە سەوز بکەن و سوودی لێ ببینن. ئایا لای خۆمان وا هەیە ئەم گۆڕانکاریانە وای کردبێت ئێمەش بتوانین بەرهەمێک زیاتر لێرە گرنگی پێ بدرێت کە پێشتر بەو شێوەیە نەبووە یان بە پێچەوانەکەیەوە مەترسی لەسەر هەندێک بەروبووم دروست کرابێت یان دروست بووبێت کە ئێستا دۆخەکە تۆزێک بۆیان نالەبار بووبێت بۆ پەرەسەندن و بۆ سەوزبوونیان؟ بە دڵنیاییەوە، بۆ نمونە ئێمە با بڵێین کە بەرەو گەرمی ئەڕۆین وشکە بین، مەنتیقەی چەمچەماڵ زیاتر بەرەو وشکە. ئەگەر دەستەوەستان ئەبێ بچین بۆ وڵاتانی کە با بڵێن ئەفریقا، لەو وڵاتە لەو وڵاتانەی کە لەوێ، چونکە ئەفریقا وڵاتێکی گەرمترە لە وڵاتی ئێمە. ئایا ئەو دارانە چۆن خۆیان گونجاندووە لەگەڵ ئەو کەش و هەوای ئەوێیە؟ ئەگەر بتوانین کۆمەڵێ تۆو کۆمەڵێ دار بگەڕێین بە دوای ئەو شتانەی کە ئەوان وەکو سەرچاوەی خۆراک بەکارێن بێنین لێرە، بیچێنی توێژینەوەی لەسەر کەی لە نتاقێکی بچووکە بۆی بزانین ئایا ئەگونجێ یان ناگونجێت، ئەمەش ئەبێتە هۆی دروستبوونی با بڵێن ناوەندێکی تر بۆ ئەو دارانەی کە نامۆن بە وڵاتی ئێمە، تازەن لە وڵاتی ئێمە کە هەم خۆراکیشن و هەم دارستانیشن. بۆ نمونە مۆز، مۆز لە وڵاتی با بڵێن ئەمریکای باشوور و باڵێ ئەفریقا و ئەمانە، ئەی باشە ئەگەر لە مەنتقە گەرمەکانی خۆمانە بە شێوەی ئاودان بە شێوەیەکی تایبەتی توێژینەوەیەکی لەسەر بکرێت ئایا نەجاحەت هەیە یان نا؟ چونکە ئێستە من لە مەنتیقەی خۆمان لە سلێمانی ماڵ هەیە مۆزی هەیە و ئەیگرێت. ئەی باشە لە سلێمانیا بیگرێ ئەی لە مەنتیقەی کەلار و کفریە چۆن نایگرێت؟ ئەگەر تۆ بێنی دوسێ کێڵگەی مۆز دروست کەیت بە تایبەتی لە لایەن سەدەکان و ئەو شێی کە هەیە لەگەڵ گەرمیەکە باشترین ناوەندی دروست ئەکا. من لە سلێمانی بیگرێ لەوێش دڵنیا بە هەر ئەیگرێ. خورما بە هەمان شێوە. ئێمە بۆ خورمامان نییە؟ بۆ ئەم بۆ نمونە ئەو دارانە ناهێنی بۆ لە عەربەت بەرەو خوارەوە بۆ لای کەلار و کفری ئەوانە نایکەین بە دار خورمۆ هەم بەرامبەر کێشی سودی لێ وەرەگرێ هەم ژینگەشی بۆ پاکاتەوە. لە کاتێکدا هەیە لێرە بوونی هەیە بەڵام زۆر گرنگی پێ نەیراوە. گرنگی پێ نەدراوە لەبەرئەوەی پێویستی بە شارەزایی هەیە خۆت ئەزانی خورما نێر و مێ هەیە پێویستە لە کاتی تەلقیح کردنی هەیە بەڵام پێویستە ئیتر ئەوە دەست بکرێ بە دروست کردنی ئەوەی بۆی ئەو مەنتیقەیە لەوە زیاتر ڕوتەڵ نەبێ لە سەوزیە. هەر گڵە سورەکە نەبینی داری تر بێنین بیگونجێنین هەموو شتێک ئەکرێ بەڵام بە بەرنامە و بە پاڵپشتی ئەکرێت بەڵام ئێمە ئەگەر بتوانین لە چۆنەڵی ژینگەیەکی بچووکیشا بیکەین وەکو توێژینەوە چونکە هەموو شتێک ئەبێت توێژینەوەی لەسەر بکرێ نەوەکو لە دەستت دەرچێ ببێ بە ئافەیەک و دوای ئێمە نەتوانین کۆنترۆڵی بکەین بەڵام لە ژینگەیەکی بچووکا توانین سەیتەرەکەین ئەو کاتە بینیبێ ئایا لە ماوەی 5 بۆ 10 ساڵە ئەتوانین بزانین نەخۆشیەکانی چییە ئیستیجابەی چۆنە بۆ ئەم کەش و هەوای کە ئێمە هەمانە باشە خراپە ئەگەر ئێمە هەر گەڵا سەوزەکەشمان باتێ زۆرە لەبەرئەوەی هیچ نەبێ ئەو CO2 پیسەی کە لە ڕێی سەیارە و لە ڕێی ئەو دەرچانەی کە چالاکی مرۆڤەوە دروست ئەبێت لە سپلیتە وەکو پێم وتوانێ کارەبایەکانی ماڵەوە بەکارێنێ ئەو بتوانێ بیکاتەوە بە ئۆکسجین و بیاتەوە بە ئێمە. بەڵێ زۆر زۆر سپاس بۆ زانیاریە جوانەکانی بەڕێزت. و هیواداریشم پاڵپشتی بەرنامە کشتوکاڵیەکان بە بەردەوامی کەن زۆر زۆر پێخۆشحاڵین بۆی زانیاری ڕۆژانە ئەگەر ڕۆژانەش نەبێ مانانە بتوانین بیبەخشین چونکە بەڕاستەکەی کشتوکاڵ لە مەرحەلەیەکی زۆر زۆر ترسناکە بۆی زوو فریای بکەوین لەڕێی ئەم بەرنامە جوانانەی ئێوە میدیاش یەکێکە لەو بەشانەی کە پاڵێک ئەنێ بە کشتوکاڵ و بەرەو پێشکەوتن چونکە میدیا زۆر کاریگەری زۆر زۆر بەقوەتێ.